الذین آتیناهم الکتاب یتلونه حق تلاوته اولئک یؤمنون به ومن یکفر به فاولئک هم الخاسرون. بە ناوی خوای بەخشندە و میهرەبان بینەرانی بەڕێز و خۆشەویست السلام علیکم و رحمە اللە و برکاته خۆشحاڵین جارێکیش بە خزمەتتان گەشتینەوە بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی نەسیمی قورئان. خۆشەویستان وەکو پێداچوونەوەیەک بە بابەتی تەجویدی جاری پێشووماندا، جاری پێشوو لە هەڵقەی پێشوودا باسی ئەحکامی ڕا'مان کرد لە چ کاتێکا بە ناسکی ئەخوێنرێتەوە. تەبعەن پێشووتر باسی ئەوەمان کردبوو کە لە چ کاتێکا بە قەڵەوی ئەخوێنرێت واتە بە ڕا و هەڵقەی پێشوو باسی ڕا'ی ناسکمان کرد واتە مڕەقەق. وتمان ئەگەر پیتی ڕا کەسرەی لە ژێرا بوو ئەوە بە ناسکی ئەخوێنێتەوە وەکو بۆ نمونە ئەڵێین ریبە بەو شێوەیە یا ئەگەر پیتی ڕاکە باسمان کرد کە ئەگەر خۆی ساکین بوو بەڵام پیتی پێش خۆی کەسرەی هەبوو ئەوە بە ناسکی ئەخوێنێتەوە بۆ نمونە فیرعەون و ئەگەر پیتی پێش خۆی ساکین بوو و خۆشی کردمان بە سکوون یا خۆی ساکین بوو بەڵام پێشتر کەسرەی هەبوو لەو کاتەشا هەر بە ناسکی ئەخوێنێتەوە وەکو وتمان حیجر. هەروەها خاڵێکی تر ئەگەر پیتی ڕا پیتی پێش خۆی ئەگەر ڕاکە ساکین بوو یا کردمان بە ساکین لە بەبۆنەی وەستان لەسەری و پیتی پێش خۆی یا بوو یائی مەدی بێ یان غەیری مەدی بێ لێرەشدا بە ناسکی ئەخوێنێتەوە بۆ نمونە قەدیر. پیتی ڕا'ەکەمان کرد بە ساکین پیتی یا'ەکە لە پێشیەوە یا'ێکی مەدیە لەبەر ئەوە ئەبێ بە ناسکی بخوێنینەوە. ئەمڕۆ ئەچینە خزمەتی حاڵەتێکی تر لە حاڵەتەکانی تەجوید ئەویش سیفەتی قەڵەوکردن و ناسککردنی پیتەکانە الاستعلاء والاستفال. استعلاء بریتییە لە قەڵەویەک کە بەسەر پیتا دێ ئەویش لە ئەنجامی ئەوەی کە ئەم پیتە زمان ناوڕاستی زمان چاڵ ئەکەین و دواوەی زمان بەرز ئەکەینەوانێ بۆ ئەوی کە پیتەکە قەڵەو بێ. بۆ نمونە پیتەکانی ئیستعلا کە پیتە قەڵەوەکانن کە بەردەوام بە قەڵەوی ئەخوێنرێتەوانێ کۆبوونەتەوە لە ڕستەی خص ضغط قض واتە پیتەکانی خاء، صاد، ضاد، غین، طاء، قاف، ظا، ئەم پیتانە بەردەوام قەڵەوەکرێ. بۆ نموونە گەر وشەیەک بێنین لەسەر پیتی خا، وشەی خالیدین پیتی خا ی تیایە بە قەڵەوی ئەیخوێنینەوە ناڵێین خالیدین بەڵکو خا'ەکە قەڵەوەکەین. پیتی صاد، صابرین پیتی صاد بەردەوام قەڵەوە. پیتی ضاد ضالا یاخود ضالین ئەو ضادە بێ قەڵەو بکرێ. پیتی غین ئەڵێین غیر المغضوب هەردوو غینەکە لێرەدا قەڵەو ئەکرێ. و نمونە لەسەر پیتی طا وشەی مطلعی پیتی طا لێرەدا قەڵەو ئەکرێ سلام هی حتی مطلع الفجر. پیتی قاف بۆ نمونە ئەڵێین قال یقول ئەبێ قەڵەو بکرێ. هەروەها پیتی ظا ظالمین ظلم پیتی ظائیش قەڵەو ئەکرێ. ئەم قەڵەوکردنە وەکو وتمان بەوە دروست ئەبێ کە دواوەی زمان بەرز ئەکەینەوە و ناوڕاستی زمان چاڵ ئەکەین بەو شێوەیە پیت قەڵەوە بێ. غەیری ئەم پیتانە پیتەکانی تر پێیان وتە ئیستیفال. ئیستیفال واتە ناسککردن، واتە ئەم پیتەکانی کە قەڵەو ناکرێن. بۆ نمونە پیتی سین قەڵەو ناکرێت، ئەگەر قەڵەوی کەی بێ بە صاد. پیتی خا پیتی خا قەڵەوە، بەڵام پیتی جیم بۆ نمونە قەڵەو ناکرێ قەت. وە لە ئیستیفالەکانە لە پیتە ئیستیفالەکانیشا سێ پیتمان هەیە کە جاران لە هەڵقەکانی داهاتوە باسەکەین ان شاء اللە ئەویش پیتی ئەلیف و لام و ڕاء بەڵێ لە ئیستیفالەکانە بەڵام هەندێک جار قەڵەو ئەکرێ. ئەوەندە بەسە بۆ هەڵقەی ئەمڕۆمان بە ئیزنی خوای پەروەردگار ئێستا چینە خزمەتی سورەتی القدر قوتابیانی خۆشەویست ئاگاتان لێ بێ بۆتان ئەخوێنمەوە. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر. لێرەدا أنزلناه نونەکە گەشتوە بە زای لێرەدا ئیخفا ڕوو ئەدا أنزلناه ئیظهاری ناکەین ناڵین أنزلناه في ليلة القدر پیتی قاف. ئیستعلایە کە باسمان کرد. پیتی قدر نابێ بڵێی قدر، فی لیلە القدر، بەڵکو ئەڵێی قا، فی لیلە القدر. پیتی ڕا لێرەدا پیتی دالەکە قەلقەلە ئەکرێ، پیتی ڕاکەش قەڵەو ئەکرێ لەبەر ئەوەی کە ئەیکەین بە سکوون، کە کردمان بە سکوون سەیری پیتی پێش خۆیەکەین دالەکەش هەر سکوونە، سەیری پیتی پێش خۆیەکەین کە پێشتر واتە قافەکە ئەویش فەتحەی لەسەرە لەبەرئەوە ئەو ڕائە قەڵەو ئەکرێت. ئایەتی دوو. وما ادراک ما لیلە القدر وما ادراک مەدێکی تێدایە مەدی منفصل ئەندازەی پێنج جوڵە درێژی ئەکەینەوە ما لیلە القدر پیتی قدر دیسانەوە وشەی قدر بە هەمان شێوە کە باسمان کرد پیتی قافەکە قەڵەو کرێت و ڕائەکەش قەڵەو ئەکرێت دالەکەش قەلقەلەیە. ئایەتی سێ، لیلە القدر خیر من الف شهر. ليلة القدر باسمان کرد خير پیتی خامان هەیە پیتی خائیش یەکێکە لە پیتەکانی خص ضغط قض کە ئیستعلاکان لەبەرەوە ناڵین خير ئەڵین خير خا وشەی خير لێرەدا ئەگەر ڕۆشتین تەنوینی ضمە گەشتووە بە میم خير من تەنوین گەشتوە بە میم کەواتە لێرەدا ئیدغام ڕوئەدا و ئیدغامی بە مینگە واتە مینگەیەکی بۆ کەین بە لوت وە ئەندازەی دوو جوڵە درێژی ئەکەینەوە ڕائەکەش بە قەڵەوی ئەخوێنرێتەوە لە کاتی ڕۆشتنا چونکە ضەممەکەی ئەخوێنرێتەوە خیر من الف نون گەشتوە بە هەمزە ئیظهار ڕوەدا چونکە پیت نون یەکێکە ئەلیف هەمزە ببورن یەکێکە لە پیتەکانی قوڕگ هەمزە و ها عەین و حا غەین و خا پیتەکانی ئیظهاریان پێ ئەوترێ. الف شهر، پیتی شینەکە فەتحەی لەسەرە، هائەکە سکوونە. شەه، لێرەدا پێش بچینە سەر پیتی ڕائەکە، هائەکە ئەبێ ئەندازەیەک درێژ بکرێتەوە لەبەرئەوەی کە یەکێکە لە پیتە ڕیخاوەکان. شهر، نابێ زۆر بە کورتی کۆتایی پێ بێنین بە پیتی هائەکە. ڕائەکەش قەڵەو ئەکرێت لەبەرئەوەی کە وەستاین لەسەری کردمان بە سکوون، کە کردمان بە سکوون سەیری پیتی پێش خۆیەکەین هەر ساکینە، پێشتر پیتی شین فەتحەیە لەبەرئەوە ڕائەکەش قەڵەو دەکرێ. ئایەتی چوار، تنزل الملائکة والروح فیها بإذن ربهم من كل امر. مەلائیکەت مەدێکی تێدایە، مەدی متصلە، ئەندازەی پێنج جوڵە درێژ ئەکرێتەوە، بۆیە پێوترێ مەدی متصل چونکە لە وشەیەکدا ڕوویداوە. والروح پیتی ڕائەکە بە قەڵەوی ئەخوێنرێتەوە لەبەرەوەی کە ضەممەی لەسەرە. بئیذنی پیتی ذالەکە ئاگامان لێ بێ نەیکەین بە زای، ربهم ڕائەکە قەڵەو دەکرێ، من کل نون گەشتووە بە کاف ئیخفا ڕووی داوە، من کل ئەندازەی دوو جوڵە درێژی ئەکەینەوە بە کورتی نایبڕینەوە بڵێین من کل. من کل امر پیتی میمەکە بینێ تۆزێک لەسەری ئەڕۆین زۆر کورتی ناکەین و نایکەین بە قەلقەلە ئەمە هەڵەیە بڵێی امر. امر، ئەو پیتی میمە زۆر کورت بۆیەوە لەبەرئەوە یەک تۆز لەسەر میمەکە ئەوەستین ئەمجا چینە سەر پیتی ڕا من کل امر پیتی ڕائەکەش لەبەر ئەوەی کە کردمان بە ساکین سەیری پێش خۆیەکەین پێش خۆی ساکینە سەیری هەمزەکەکەین فەتحەی لەسەرە لەبەر ئەو هەمزەیە کە فەتحەی لەسەرە پیتی ڕائەکەش بە قەڵەوی ئەخوێنرێتەوە ئایەتی کۆتا سلام هی حتی مطلع الفجر سلام هی تەنوینی ضمە گەشتووە بە هاء لێرەدا ئیظهار ڕووئەدا وەکو وتمان پیتی هاء یەکێکە لە پیتەکانی قوڕگ حتی مطلع پیتی طاءمان هەیە کە ئیستعلایە کە ئەمڕۆ بە خزمەتی گەیشتین سیفەتی ئیستعلا و ئیستیفال پیتی طاء قەڵەو ئەکرێ مطلع لەگەڵ ئەوەی کە قەڵەو ئەکرێ ئەبێ قەلقەلەش بکرێت. مطلع الفجر پیتی ڕا لە کۆتاییدا بە قەڵەوی ئەخوێنرێتەوە بە بۆنەی فەتحەی سەر فائەکەوە. ئێستا خۆشەویستان دەست ئەکەین بە خوێندنەوە لە لای ڕاستەوە کاک محەمەد. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم انا انزلناه فی لیلە القدر. دالەکە بکە بە قەلقەلە. فی لیلە القدر. باشە. وما ادراک ما لیلە القدر. لیلە القدر خیر من الف شهر. هائەکە تۆزی دەشکۆ شهر. شهر. باشە ڕائەکەش با دەرکەوێ شهر. شهر. باشە. تنزل الملائکە والروح فیها بإذن ربهم من. كل أمر. باشە کاک محمد قورئان قورئان خوێندنەکە زۆر باشە بەڵام من كل لێرەدا تۆ ئەبێ بزانیت هەرچەنە باسمان نەکردووە نون گەشتەوە بە کاف ئیخفایە بەڵام ئەچین بۆ مەخرەجی کاف ئەڵێی من كل أمر بەڵێ. من كل أمر. بەڵێ. سلام هی حتی مطلع الفجر. مطلع پیتی لام. مطلع الفجر. زۆر باشە دەستت خۆش بێ کاک محمد. بسم اللە الرحمن الرحیم انا انزلناه فی لیلة القدر وما ادراک ما لیلة القدر لیلة القدر خیر من الف شهر. پیتی خا لێرەدا بە قەڵەوی ئەخوێنێتەوە یا بە ناسکی کاک محمد؟ بە قەڵەوی. ئادی. لیلة القدر خیر من الف شهر تنزل الملائکة والروح فیها بإذن ربهم في بإذن ربهم من كل أمر سلام هی حتی مطلع الفجر. زۆر باشە سلام هی بۆ بڵێرەوە ئایەتی کۆتایی مطلع پیتە طاءەکە بیکە بە قەلقەلە زوو بەری بە. سلام هی سلام هی حتی مطلع الفجر. زۆر باشە دەستت خۆش بێ کاک شاڕاز. اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم انا انزلناه فی لیلة القدر وما ادراک ما لیلة القدر لیلة القدر خیر من الف شهر تنزل الملائکة والروح فیها بإذن ربهم بإذن ربهم من كل أمر. زۆر باشە. سلام هی حتی مطلع الفجر. زۆر باشە دەستت خۆش بێ کاک ئەنەس. بسم اللە الرحمن الرحیم انا انزلناه فی لیلة القدر وما ادراک ما لیلة القدر. ئەو مەدە لەسەر ما چەندێک درێژەکەینەوە؟ شەش حەرەکە مامۆستا. پێنج حەرەکە فەرموو. وما ادراک ما لیلة القدر. بەڵێ. لیلة القدر خیر قدر خیر من الف شهر. باشە. تنزل الملائکة والروح فیها والروح فیها بإذن ربهم من كل أمر سلام هی حتی مطلع الفجر. زۆر باشە دەستان خۆش بێ ئێستا ئەچینە خزمەتی سورەتێکی تر سورەتی التین وشەی تین کێ زانێ تین یانی چی؟ بەڵێ مامۆستا تین یانی هەنجیر. هەنجیر زۆر باشە ئەم سورەتە خوای پەروەردگار سوێند ئەخوات بە هەنجیر بۆتان ئەخوێنمەوە و لەگەڵ باسکردنی هەندێک لە ئەحکامەکانی تەجوید. بسم اللە الرحمن الرحیم والتین والزیتون پیتی نون کاتێکە لەسەرێ وەسین والزیتون ئەبێ حەقی خۆی بین بەڵکو نابێ زۆر کورت بە کورتی بیبڕێنینەوە. ئایەتی دوو، وطور سینین، پیتی طا یەکێکە لە پیتە مستعلیەکان واتە قەڵەوەکان، وتمان لە ڕستەی خص ضغط قض پیتی طائشی تێدایە. سینین لێرەدا هەندێک کەس بە هەڵە ئەڵێن سینین، وطور سینین، ئەوە هەڵەیە، لە دوای سینەکە یائێکی مەدی هاتووە ئەندازەی دوو جوڵە درێژی ئەکەینەوە، وطور سینین. وهذا البلد الامین لێرەدا وهذا پیتی ذال پێویستە نەڵین هذا هەندێک کەس بە هەڵاڵێ وهذا البلد ئەوە هەڵەیە الامین پیتی نونەکە بە هەمان شێوە حەقی خۆی پێ بەین لەبەروی کە بەینیەیە ئایەتی چوار، لقد خلقنا الانسان فی احسن تقویم، لقد پیتی قاف قەڵەوەکەین ناڵێین لقد. بەڵکو لقد. ئاگامان لە پیتی لام و دال بێ. ناسکن تەنها پیتی قاف قەڵەوەکرێ لەو بەینە، لقد خلقنا پیتی خاءەکە قەڵەوەکەین، لامەکە ناسکەکەینەوە، قافەکە دیسانەوە قەڵەوەکەینەوە، خلقنا بەو شێوەی ئەگەر وەستاین. ئەگەر ڕۆشتین لقد خلقنا الانسان. ئەمەش ئیخفا ڕووی داوە چونکە نوون ی ساکین گەشتووە بە سین، ناڵی ئینسانە، پیتی نوونەکە ئیظهار ناکەین بەڵکو ئەیشارینەوە و ئەندازەی دوو جوڵە درێژی ئەکەینەوە، لقد خلقنا الانسان فی احسن تقویم، فی احسن لێرەدا مەدی منفصل ڕووی داوە، ئەندازەی پێنج جوڵە درێژ ئەکەینەوە وتمان چوار و پێنج جائیزە. بەڵام ئێمە پێنجەکە جێبەجێ ئەکەین، ئەحسەنی پیتی حا ڕیخاوەیە ئەندازەیەک لەسەری ئەڕۆین، ئەحسەنی تەقویم پیتی قافەکە قەلقەلەیە و ئیستعلایە، واتە لە هەمان کاتیا قەڵەوی ئەکەین لە هەمان کاتا سیفەتی قەلقەلەی ئەدەینێ، بۆ پیتی میمیش کاتێکە لەسەری وەساین ئەبێ حەقی خۆی بەین لەبەرەی کە بەینیەیە نابێ زۆر بە کورتی بیبڕێنینەوە. ئایەتی پێنج، ثم رددناه اسفل سافلین رددناه میمی ثم ئەوە میمێکی شەدەداری لێ تایە ئەبێ ئەندازەی دوو جوڵە درێژی کەنەوە ثم ناڵین ثم رددناه پیتی دالی دووەمیان ساکینە لەبەرەوە قەلقەلە ئەکرێ ردد اسفل سافلین سین ڕیخاوەیە لەبەرەوە ئەڵین اسفل سافلین پیتی نون کاتێ لەسەری وەستاین ئاگامان لێی بێت. ئاتی شەش إلا الذين آمنوا وعملوا الصالحات ئەوانەی کە تیایا بێ هەموویمان باس کردوە پیتی صاد قەڵەوە لام ناسکەکەینەوە صالی ناڵین صالیحات بەڵکو صالیحات پیتی تا کاتێکە لەسەری وەسین هەمسێکی بۆکەین ناڵین صالیحات بەڵکو ئەڵێن صالیحات فلهم اجر غیر ممنون ئایەتی لەبەر کەمی کات ان شاء اللە زۆر لەوە زیاتر درێژی نادەینێ فما یکذبک بعد بالدین الیس اللە باحکم الحاکمین ئێستا لە کاک محمد دەست پێ ئەکەین فەرموو. بسم اللە الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین. وطوری دی ناسک. وطور سینین. بەڵێ. وهذا البلد الامین. بەڵێ. لقد خلقنا الانسان فی احسن تقویم. قاف قەڵەوکە تقویم. تقویم. بەڵێ. ثم رددناه اسفل سافلین. الا الذین آمنوا وعملوا الصالحات وعملوا الصالحات فلهم اجر غیر ممنون فما یکذبک بعد بالدین بالدین الیس اللە باحکم الحاکمین. زۆر باشە کاک محمد فەرموو. بسم اللە الرحمن الرحیم. والتین والزیتون. وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاکمین. کاک شاراز هەتا ئایەتی چوارمان بۆ بخوێنە ئازیەت نەبێ ئایەتی پێنج تا ئایەتی پێنج. بسم اللە الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین. باشە فەرموو کاک ئەنەس بۆمان تاکە. إلا الذين آمنوا وعملوا الصالحات وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. بەڵێ. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاکمین. زۆر باشە دەستان خۆش بێت بینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیەش هاتینە کۆتایی ئەڵقەی ئەمجارەمان هەتاوەکو ئەڵقەیەکی تر بە خزمەتتان ئەگەینەوە هەموو لایەکتان بەخوای گەورە ئەسپێرین والسلام علیکم ورحمة اللە وبرکاته. الذین آتیناهم الکتاب یتلونه حق تلاوته اولئک یؤمنون به ومن یکفر به فاولئک هم الخاسرون.